ئەو بەفر و بارانانە سوودی زۆرە لۆ نوێبوونەوەی سەرچاوە ئاوییەکان، چونکە ئەو مەنتیقەی ما مەنتیقەی شاخاوی بەخۆی پشتە بەستی بە بەفر و باران، یانی ئەو کانیاوانە ئەو سەرچاوە ئاویانەی کە هەنە هەموویان بە بەفر و بارانی زیاد ئەبنەوە نوێ ئەبنەوە لە بەهاران و لە زستاناندا. جا هەرچەند بەفر و باران زیاتر بی سەرچاوە ئاویەکان زیاترە بی ئاو زیاد ئەبنەوە. جگە لەوەش لۆ خاچیش ئیستیفادەی زۆرە بەفر بە تایبەتی بەفر ئیستیفادەی زۆرە خاچیش پێ نوێ ئەبیتەوە هەم سڕەش بەفر هەموو ئەو ڤایرۆسانە لە ناوە باوانەی کە لە ناو خاچی دانا زڕیان هەیە لۆ کشت و کاڵ و ئەوانە نوێ ئەوانە لە ناوە با. جوتیار کە ئاوی نەبی ناتوانێت کشتوکاڵی بکا هەرچەند خاکت زۆر بی خاکەکی بە پیت و بەرەکەت بی ئەگە ئاو نەبی ناتوانی کشتوکاڵی لێ بکەی جا کە بەفر و باران هەبی جوتیار دڵخۆشە بی بەوەی کە سەرچاوە ئاویەکان زیاد ئەبنەوە. بەفر و باران ئەبیتە هۆی ئەوەی کشتوکاڵ زیاد بکرێ، بەروبوومی گەنم و جۆ و ئەو شتانە زیاد ئەکرێ و نەخۆشیش کم ئەبیتەوە لەسەر داروبارەکانەوە چەند ساڵ بوو بەفر و باران کم بوو ڕێژەی نەخۆشی لە داروبار و بەروبوومی داروبارەکە و و بگرە لەسەر گەنم و زەڕەعات و شتیوالە زۆر زۆر هەبوو بەڵام لە خوای بەزیاد بێ ئەو ساڵ بەروبوومەکە زیادی کردێ خەڵک زیاتر ڕوویدا گەنم و شتیوالە کردیە. شێوەیەکی زۆر باش ئەو کانیاوانە ئەتەقنەوە خەڵکەکە زۆر ئەوجار ڕوو لە تەماتە و شت و بەروبوومی زراعیە کاتن چونکی ساڵانی پێشوو ئاوەکە زۆر زۆر کم بوو کانیاوەکان زۆربەی زۆری وشک ببوون بەڵام ئێستا دەگەڵ ئەو بەفر و بارانەی کانیاوەکان زۆر تەقینەوە کانیاوەکان وشک نەبوون ئەوساڵ ئەوەی وشکیش بوو دەگەڵ ئەو بارانەی هەموویان تەقینەوە.